ئەم ئوسلوبەی ئەویش دیسان ئیشارەتێکی بەلاغی لەو ئوسلوبەیە، قال اراغب انت، لە ڕووی نەحویەوە لە ئیعرابا پێی ئەڵێن اراغب، هەمزەکە هی ئیستیفهامە، راغب پێی ئەڵێن خەبەر مقدم، خەبەر مقدم، بۆ؟ چونکە باوکەکە ئیبراهیمی پێ موهیم نییە بەقەدەر ئالیهەکەی، بۆیە ئەڵێ اراغب انت عن آلهتی یا ابراهیم، ئەگەر ئەوە نەبوایە ئەیوت اانت راغب عن آلهتی یا ابراهیم. بەڵام بەو ئوسلوبە پێشی خستوە یەعنی ئەوەندە صەنەمەکانی پێ عەزیز و پێ موهیمن لەسەر هەڵوێستی خۆشی بەو شێوەیە سورە، اراغب انت عن آلهتی یا ابراهیم لئن لم تنته لارجمنک، هەمووی لامی تەوکیدی ثقیل لامی تەوکیدە نونی تەوکیدی ثقیلەیە، لارجمنک واهجرنی ملیا قال سلام علیک سڵاوی خواحافیزی سڵاوی جودابوونەوە بۆی لەبەرچاوت نەمێنم سەلامی هێمنی و ئاسایشی کە بە مانای هەر مەعنایەکی سەلامە. سەلام بە مەعنای سەلامەتیت دەخوازم بابە گیان ئەڕۆم من. هەروەها سەلامێک کە لە ئوسلوبی پیاوچاکان و خواویستان و خواناسان ئەوەشێتەوە. وإذا خاطبهم الجاهلون قالوا سلاما.